سەرکارە ڕەش و کاکە ڕەنجەی ستایلە. ستاوەکاری کاکە ڕەنجە و کاکە سەرکاری خۆشەویست دووبارەی دەکەمەوە. ئای غەم و دەرد و پەژارە نووسراوە لە چارەی ئەمن. ئای خوایە بۆ بە تۆ ناگا ئەو هەموو هاوارەی من، تا مردن دوایی نایێ حەسرەت و پەژارەی من، چی دەکەم ئارام نابێ ئەو دڵەی کارەی من، هاوار و داد و بێداد هەر خەمە ئێوارەی من، نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو ڕۆژگارەی من، هەمووم لێ بووینە دوژمن کوان دۆستی چەند جارەی من، دەزانم باش دەزانم چی دەڵێن دەربارەی من، دۆستەکانم عەز دەکەن ببینن خەسارەی من، لە دەستیان بێ دەیبەستن تەنەف و سێدارەی من، بووینە دوژمنی ژیانم عەز ناکەن لە چارەی من، چەندە تەنیا و بێنازە ئەو دڵەی ئینکارەی من، شادی سەرکارە ڕەشی مەشهوری ئەو شارەی من، بۆ ڕەنجەی ستایل سڵاو لەو کەس و کارەی من، سڵاو لەو کەس و کارەی من. ئای ئاخیمە لەو ژیانەی دوور لە خەڵک و کۆمەڵم، ئای لێم تێناگەن لەوانەی من لەگەڵیان تێکەڵم. ئای یاخیمە لەو ژیانەی دوور لە خەڵک و کۆمەڵم، لێم تێناگەن لەوانەی من لەگەڵیان تێکەڵم، لە تەنیایی ئارامم دوور لە فتنە و گێچەڵم، زۆر بوون لەوانەی هاتن خۆیان کرد بە هاوەڵم، لەگەڵیاندا بەش کردم چی هەبوو لە باخەڵم، ڕۆین پشتیان تێکردن دووڕ و دەرچوون لای گەڵم، چی بکەم کەس لێم تێناگا لە مانا و لە مەتەڵم، بۆ هەموو کەس دەسووتێم وەک ئاگر و مەشخەڵم، وەکوو مۆم دەتوێمەوە ئاگرێکی بێ دووکەڵم، لە پێناو چواردەوری خۆم دەسووتێم دەبمە هەڵم، هەتا ئەو ڕۆژەی دەمرم دژ بە خەڵکی گەندەڵم، من وەکوو بەعزێکانیم بە خۆم ناڵێم بەتەڵم، شادی سەرکارە ڕەشی ئەتۆی دۆست و هاوەڵم، بۆ ڕەنجەی ستایل زۆری لەگەڵ تێکەڵم، کاک سەروانی ئەڵۆنی خاین نییە لەگەڵم، ئەو سەروانەم خۆش دەوێ خاین نییە لەگەڵم. ئای وێزارم لەو ژیانەی هەتا کەی خەفەتی من، ئای خوایە کەی دەبڕێتەوە پەژارە و عەسرەتی من، ئەو خەڵکە قەت تێناگەن لە دەرد و مەینەتی من، هیچ کەس بەزەیی نایێ بە دڵی لەدلەتی من، هەر دۆستەکانی خۆمن بەدبەختی و نگبەتی من، دۆستاتی زۆر کەسم کرد ئەوە بوو غەڵەتی من، زۆریان چاویان هەڵایێ بە سام و هەیبەتی من، دەزانن سەر شۆڕ ناکەم وانیە سیفەتی من، ئەو دۆستانەی خاین بوون کەوتنە بەر نەفرەتی من، پاش ملازەمەم دەکەن دەکەونە غەیبەتی من، بە بوختانی نامەردان کەم نابێ ڕەغبەتی من، هەتاکو مردن ناگەن بە شان و شەوکەتی من، دۆست و یاران جێ بگرن لە قسە و نسعەتی من، نەکەن خەڵکی گەورە بکەن ئەوەیە وەسیەتی من، ئەوانەی پێم گەیاندن کوا قەدر و قیمەتی من، سفرە بوون جێیان لەدا بە ڕەنج و زەحمەتی من، زۆریان لەگەڵ ماندوو بووم کوا وەفای خزمەتی من، ئێستا دووریان لێگرتووم نازانن منەتی من، لە خوای گەورەم داوایە گەر بدا نەسرەتی من، بۆ هەمووان دەسەلمێنم کە چۆنە غیرەتی من، پشت لە دۆستی خۆم ناکەم. ئەوە نیە عادەتی من هەتا لەسەر پێی خۆمم تا مابێ تاقەتی من سەرکارە ڕەش بۆ تۆیە گۆرانی تایبەتی من بۆ ڕەنجەی ستایل زۆری گرت عورمەتی من شادی سەرۆ گورگەیە با نەکا غەیبەتی من کاک دەروون لێرەیە دۆستی بە هەیبەتی من ئەو بەختۆیەم خۆش دەوێ پایەدار بێ خوایە زۆری گرت عورمەتی من قوربانی بەختۆی بێتن سامان و سەروەتی من. ئای ئاخی بۆ تەواو نابێ خەم و دەردی بێ ڕادەد ئای ئاخی بۆ تەواو نابێ خەم و دەردی بێ ڕادەت تا کەی دەبێ قوربانی ئەو دڵە ساف و سەعادەت ڕۆین پشتیان تێکردم خۆشی و شادی و سەعادەت حەز دەکەم وەکو سۆفی خەریک بم بە عیبادەت بازارێک بێ ئومێد بووم لە دنیای پڕ عەسادەت شکاندنی یەکتری لێرە بووە بە عادەت هەر دۆستەکانی خۆتن دێن دەشێنن ئیرادەت نەکەی پشتت ببەستی بە خزم و خانەوادەت هەموو چاویان بڕیتە سەروەت و ماڵ و مادەت بە ئاواتی مردنتن بمری تەواو بیوادەت شادی کاک سەروەتی سڵاو لەو دڵە سادەت ئەو سەروەتەم خۆش دەوێ بزانم چۆنە ئیفادەت یاخوا تاکو سەر بێ خۆشی و شادی بێ ڕادەت بۆ خاڵە سوهەیویە هەر بەرز بی ئیرادەت بۆ خاڵە سوهەیویە هەر بەرز بی ئیرادەت لە خوای گەورەم داوایە بە دووربی لە عەسادەت. هەزار ماشەڵا جوانی کارمام زێ لای بێریاتی جوانی ئەو های تێدانیم شاریم نارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەکی شوشەواتی رەعس و کەوەی لە جوانە دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دادەنیشێ بە ماتی هەر کای مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بە ئەدەب دەستە سەر بەردە تاتی چەند بەناز نوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی دیبەگەی لەسەر ژێڕم تا گوندی بیرەباتی پایەدار بێ کاک سەروەت ئەو شۆ بۆ کزوماتی شادی سۆیب گەردیە ئەو گۆرانیەی خەڵاتی سەرکارە ڕەش لێرەیە دەڵێی پاشای وڵاتی بۆ کاک ڕەنجەی ستایل بتبینم بە قەپاتی کاک سەروانی ئاڵۆنی دەزانم کارەساتی بۆ محەممەد بلیڤەر یاخوا بمرم لە باتی شادی هەورە سارەی جێ بدەی ئینزیباتی بۆ کاک ڕێمان مەنتشیە ئەو گۆرانیەی خەڵاتی باڤێل بەر نەشەی لێدا با بیڵێم بە قەپاتی زانیار بەر نەشەی لێدا با بیڵێم بە قەپاتی. بینی عشق و دڵداران قەول و سۆز و وەفایە لەبەر چییە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئاخر بە ساتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵت ئەو دڵم هەر لالایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم بوایە دەست هەڵناگرم لە باڵت بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ عاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بە نەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە. هەر کەس دوودڵان لێک دەکا یا خۆش وێرایدایە ئیشاڵە لە دنیای دی شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینێ لە بۆ هەتا هەتایە قەت دڵداریم نەدەکرد بمزانی با ئەوهایە شادی سەرکارە ڕەشی ئەو لەو مەستی سەیدایە بۆ کاک ڕەنجەی ستایل دۆستێکی بە وەفایە کاک سەروانی ئاڵۆنی دەروونی لەگەڵدایە هەر پایەدار بێ سەروەت ئەو سوهەیبە لە دوایە ئاغای من کاک بەختیارە ئەو لەو مەستی سەیدایە ئەو بەختیارم خۆش دەوێ دۆستێکی بە وەفایە دووبارە بۆ بەختیاری مەشهورە لەو دنیایە باڤێڵ بەن نەشەی لێدا دەنگی ئەو سازەی نایە زانیار بەن نرجی لێدا ئۆرگن بینە سەمایە مامە زوارم تەسویرکە ئەو شۆ بەو کامێرایە شادی کاردۆ کۆیە لەو مەستی سەیدایە ئەمن کاردۆم خۆش دەوێ ڕەفیق نییە برایە. لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی دەڵێی تاسی پەڕدارە بە کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنگینی ئەی فایە لە ماڵە مێردان یار لەنشی ڕادەژینی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی بابم نان دەدا خوازی لەگەڵ سەید عەزەلدینی بابی ئەو کچەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی وەکیان بە مێردی نادەین لە مەکتەب بێدەخینی دوایەش بە بوشی بردیان بە چاوی فڕاسرینی بە زۆر بەسەریان دادا تارای سپی بوشینی دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵڵا جوانی دەڵێی ماینێ بەزینی ماسی پیاو نەشە دەکا وەکی ڤۆدگا و گلینی وەک ڕاما دوارتینی وەک سیمە و سۆمەدرینی هەولێرت لەسەر ژێڕم هەتا گوندی ڕەشینی پایەدار بێ کاک سەرکار بەندی بەندەی دەبینی ئەوەش ڕەنجەی ستایل ماشەڵڵا خوێ شیرینی ئاماج یاخی پیر بووە چەند بێزارە لە ژینی جاران بە ڕانک و چۆغە و کڵاشی پەڕۆینی لە ماڵێ داتمە دەر بە سواری مێک زەمینی لاشین کۆفەشی سیخۆم دادەنا پشت قشینی دەچوومە دوو دۆستەکەم دەڕۆشتین بە غەمگینی هێواش هێواش دەڕۆشتین دەچووینە لای پیرزینی پەنجا ماچم لێ دەکرد هەر بە نەشەی گلینی پایەدار بێ دلۆڤان بە کوردی و بە لاتینی بۆ دلۆڤان دامیە ماشەڵڵا خوێ شیرینی ئەدی ڕێبەر لە چێیە بەندی بەندەی دەبینی بۆ ئەحمەدی عوسمانی ماشەڵڵا خوێ شیرینی کوانێ عەلی چاوەڕێ شایستەی ئافەرینی چون کاک سەروەت لێرەیە بەرزە بە قەد سەفینی لە خۆشی ئەو سەروانەی تەسویر کەن بە دوربینی بۆ محەممەدی بلیڤەر بابی مەرجی نەبینی بابی مەرجی نەبینی.